خۆشەویستان جارێکی تر سڵاوتان لێبێ لەگەڵتانە بەردەوامین دوایین تەور و گفتوگۆی ئەمڕۆشمان بابەتێکە پەیوەستە بە نەمامەوە بە چاندنی نەمامەوە ئێستا لە وەرزی سارد و سەرماین ئایا ئێستا ئەم وەرزە وەرزی چییە؟ ئەبێ چی بکەین لەگەڵ نەمامەکانا؟ وەرزی ناشتنە و مامەڵە لەگەڵ نەمامەکانا بکەین بە چ شێوازێ؟ نەماممان هەیە کە بێتە درختێکی بەردار، نەمامیشمان هەیە ئەبێ لە ژینگەیەکی جیاوازا بچێنرێ. بۆیە لەسەر ئەم بابەتانە و لەسەر چەندین شێوازی ئەو نەمامانەشی کە لە نێو ماڵەکانمانا هەیە ئەوانە چۆن مامەڵەیان لەگەڵا بکەین لە ڕووی هەڵپاچینەوە، لە ڕووی چاندنەوە بۆی کە زانیاری زیاتر وەربگرین میوانداری زۆر بەڕێز کاک هەردی شێخ شێخ مەتەلیب. مەتەلیمان کردووە خاوەنی شەتڵگە کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە کاک هەردی زۆر بەخێر بێی. سپاس بۆ ئێوە سپاس بۆ ئێوە سپاس بۆ با سەرەتا لەوە دەست پێ بکەین ئەم وەرزی سارد و سەرمایە وەرزی چییە؟ چاندنە؟ هەڵپاچینە؟ ئەگەر زانیاریمان بیت. بەڵێ وەکو ئاماژەمان پێکرد پێشتر بۆم باسکردن ئێستا وەرزی نەمامە ئیتر چ نەمامە بەردارەکان بێ یاخود چ نەمامە زینەکان ئی دەرەوە کەمتر گوڵی ماڵەوە خەڵک ئیهتیمامی پێیە لەبەرەوەی کەشێکی ساردی هەیە و خۆشیان لەناو ماڵەکان ئەوانەی ڕۆکی ناوماڵیان هەیە ڕوەکە زینەکان ئێستا کێشەیان هەیە و ڕۆژانە نامەمان بۆ نێرن لە ڕێی سۆشیال میدیاوە کە گوڵەکانمان کێشەی هەیە ئەم گوڵەمان زەرد بوو ئەوانە ئەمە کە وەرزی سەرمایە خەڵک بە غەڵەت تێگەیشتووە ڕۆگەکانی دەرەوە کەمتر کێشەیان بۆ دروست دەبێت لەبەرئەوەی ئەوان خۆیان گونجاندووە لەگەڵ کەشە ساردەکەیە بە تایبەت ئەو ڕۆکە ڕەسەنانەی کە لە وڵاتی خۆمانا هەن چەندین ساڵە هەن هیچ کێشەیەکی سەرمایان نییە. کەواتە ئەوانەی ماڵەوە بەنازن. ئەوانەی ماڵەوە زیاترانە لەبەر ئەوانەی گوڵی هاوردەکراون ژینگەیەکی تایبەتیانەوێ یاخود ئەو ڕوەکانە hybrid ن دروستکراون کە ئەسڵیان خۆیان نییە دروستکراوی مرۆڤن بۆیە کەشێکی تایبەتیانەوێ و خۆڕاگریەکی زۆر تایبەتیانەوێ لەسەر پرسیارەکەی خۆ کەوتە ئەم وەرزە ئێستا وەرزی نەمامە بە تایبەت نەمامە بەردارەکان بازارێکی باشیان هەیە و خەڵک ئەیان کڕێت و ئەیان چێنێ ئەویش زۆر کەس پرسیارەکە ئەڵێ ئایا لەم وەرزە ساردەیە ئەڕوێ بەڵێ بە دڵنیاییەوە ئەڕوێ ڕووەکانە ئەو ڕووەکانە دوو جۆرمان هەیە هەمیشە سەوزەکانمان هەیە و گەڵاوەریوەکانمان هەیە گەڵاوەریوەکانمان هەیە وەکو بڵێین نەمامە بەردارەکانی قۆخ و قەیسی و توو و چوالە و ئەمانە باشە زۆریان گەڵاوەریون ئەمانە ئەتوانی ئێستا بیانڕوێنین بە درێژایی وەرزی زستان ئەتوانی پاییز زستان بەهار ئەتوانی بیڕوێنی کێشەیان نییە لەبەرئەوەی ئەمانە خۆیان لەگەڵ کەشی ساردا گونجێن و گەڵایان پێوە نەماوە چوونەتە سوڕی متبوونەوە باشە ئەتوای بیانچێنی وە ڕەگی ڕوەک تا حەو پلە گەشە ئەکا لە خاکا ئەگەر پلەی سەدی یاخود پلەی گەرما حەوت پلە بێ ئەو گەشە ئەکات و وەچەی تازە ئەکا لە ژێرەوە. باشە کاک هادی باشە ئەگەر ئەفو. لە پڕا بمبورە قسەکەت ئەگەر لە بیر نەچێتەوە بەڵێ. لە پڕا سەرمایەکی کوتوپڕی سارد هات لە پڕا بەفر بارینێک یان باران بارینێکی بەخوڕ هات ئەمە هیچ کێشەیەک بۆ ئەو نەمامە دروست ناکات؟ نەخێر هیچ کێشەیەکی بۆ دروست ناکات وەک پێمان وتی ئەمانە لە سوڕی متبوونان باشە وە ڕووەکەکان گەڵایان پێوە نەماوە ئەگەر سەرمایەکی زۆر زۆر بەهێز بێ وەک لە چەند ساڵی ڕابردووە هاو کە 20 ساڵ جارێک شتێکی وایە ئەمە دەسەڵاتی مرۆڤان نییە نا نا مەبەستم ئەوانە نەمامێکە کە تازە تۆ ئەو ڕوانیتە. نا کێشەیان نابێ لەبەرئەوەی خۆیان ئەو نەمامانە خۆیان لەگەڵ ساردیەکەیا گونجاندووە باشە. باشە بە شەرتێ ئەو نەمامە ئی ژێر بەیتی پلاستیکی نەبووبێ یا نەمامە هەمیشە سەوزەکان پێویستە بخرێنە دوای پانزەی دووە یا لە مانگی سێوە نەمامە هەمیشە سەوزەکان سەرما کێشەیان بۆ دروست ئەکا بەس نەمامێکە گەڵاوەریوە چۆتە سوڕی متبوونەوە کێشەی بۆ دروست ناکا و و ئاگادار بە پێویستە ڕوەک سەرمای هەبێ یعنی پێویستە چەند مانگێک بچێتە سوڕی متبوونەوە سوڕی متبوونەکە بۆ چیە بۆ ئەوەیە کە پشوێک بەو ڕووەکە بات یانی ڕووەکە پشووێک وەرەگرێ و خۆی ئامادە ئەکاتەوە بۆ وەرزێکی نوێ باشە ئێستا کێشەی ئەم ساڵانە کە ڕووەک زۆر وشکە بێ بە تایبەت دارە بەردارەکان و باخەوانەکان کێشیان هەیە لەگەڵیا خۆ بەقدەر ساڵانی زوو سەرما نییە ئەی بۆ ئەڵێن سەرمایی با لەم کاتەیە لەبەرەوەی ئێمە زستانەکەمان ئێستا کەشەکەی خۆش بووە وای لێ هاتووە سەر لە ڕووەکەکە تێک چووە. جاری وایە دوو هەفتە سێ هەفتە لەسەر یەک خۆرێکی خۆشە خەڵکەڵێڵی بەهارە، خەڵکەڵێڵی هاوینە. ئێ ئەمە ڕووەکەکە سووڕی متبوونەکەی لێ تێگەچێ وا ئەزانێ لە وەرزی گەشەکردنیایەتی، وا ئەزانێ چۆتەوە بەهار. باشە لەو کاتەیا خۆی ئامادە ئەکاتەوە خەریکە خونچە ئەکا گوڵ و گەڵاکەی خاو ئەبێتەوە و سەرمایەک لە پڕایەتەوە. ئێ خۆی وەرزی سەرماکەیە ئەو کاتە زەرەر لە باشە گوڵەکایە. کاک هەدی زۆر کات ئەبینی وەک ئەوەی بەڕێزی ئاماژەو پێ ئەو کەسانەی کە ڕێژەیەکی زۆر درەختی بەرداریان هەیە بەڵێ. ئەم درەختانە کە ئەکەوێتە سەرما ئەچن ئەیپێچنەوە یاخود بەڵێ. پەڕۆیەکی تایبەت یاخود پەردەیەکی تایبەت قەدەغەی بە چەند بابەتێکی تایبەت ئەپێچنەوە ئەڵێ بۆی سەرما لێی نەیە بەڵێ. ئەمە ڕێگایەکی تەندروستە بۆ لەگەڵ نەمامەکەیا بیکەیت؟ خۆی ئەم ڕێگایە ئەگەر تەندروستیش بێ تۆ نابێ باسی ئەوە بکەی ئێ کابرا باخێکی بچووکی کابرا هەیە بڵێین چەند کەس هەیە من ئەزانم بە 50 دۆنم 100 دۆنم باخداریەکەن ئەمانە ئایا ئەکرێ بپێچرێ ناکرێ و ئەو ڕوەکانەش نابێت تۆ کە پێویستیان بە پێچی ئەکرێ بۆ نە چەند ڕۆکێکت هەیە بۆ جوانی یاخود بۆ خولیایەکی خۆت لێت داوە پێویستی بە پێچینە ئەمە قەی ناکە بڵێی ئەی پێچم لە سەرمایەکی بەهێز ئەکرێ بەڵام بە بەڕاستی باخداری ناکرێت تۆ بە نایلۆن و بە پێچان هەمووی بەی بەسەرەوە بۆیە ڕێگەیەکی باشیش نییە ئەکرێت چەند ڕۆکێک تۆ لە سەرما بە شێوەیەکی چەتری ئەویش نەک پێچانێکی وا کە بە خۆیەوە کەپس ببێ زۆر جا تووشی کەڕووە بێ تووشی تەعەفون ئەبێ یا ئەخنکێ ئەوە ناکرێت زۆر. زۆر باشە لەبارەی ڕوەک لە دەرەوە نەمامەکان لە دەرەوە هیچ زانیاریەکی تر ماوە کە بە پێویستی بزانی ئاماژەی بۆ بکەی یان بێینە ژوورەوە و ڕوەکەکانی وەڵا ژوورەوە؟ با جارێ لە دەرەوە بمێنین چونکە وەرزەکە وەرزی ڕوەکی دەرەوەیە کاتە چی تر هەیە لەسەر باشە بۆ ئەمانە؟ ئەو ئەو ڕوەکانەی کە ئەچێنرێن لە ئێستا زۆر زۆر گرنگە کە کاتی چاندنیان ئەمە دایم من بە کڕیارە بەڕێزەکانیش ئەڵێم ئەگەر ڕوەکەکان بڵێن فەل بوون واتە لە گڵ و لە کیسانە بوون بەس ڕەق بوون زۆر گرنگە کە چاند زوو بچێنرێن تا زوو بچێنرێن درەنگە چاوەڕێی سەرما و ئەوە نەکەن و کورت بکرێنەوە بڕینیان بۆ بکرێ و کە لە کاتی چاندنا زۆر زۆر گرنگە ئاو بدرێ تەنانەت ئەگەر بارانێکی بەخوڕیش بوو تۆ ئەو نەمامە و کە لەو کاتەیا ناشت ئەبێ ئاوی بەی. هەموو ڕۆژێ. نا بەس ئەو کاتی ناشتنە کاتی ناشتنەکە لەبەر ئەوەیە کە گڵەکەت هەڵکەنوە فشەڵ بووە هەوا چۆتە ناو ئەو چاڵەوە تۆ کە ئاویەی گڵەکە دا ئەچێتە خوارەوە و هەواکە دەرەچێ و دواتریش ئەو چاڵە هەر بە شێداری مێنتەوە ڕەگەکە لە وشکبوونەوە و لە کەڕوو لەگەڵ هەواکەیە ئەپارێزی ئەو خاڵە زۆر زۆر گرنگە باشە ئیتر وەک خۆشت ئەزانی ئێمە ئێمە بەهاری ئێمە زووتر دەست پێەکە ئێمە بەهارمان لە پانزەی دووە بۆ نەمام و بۆ باغداری لە پانزەی دووە ئەیکەین بە وەرزی باری تر وەرزی چاندنە وەرزی هەڵپاچینە وەرزی چاکردنەوەی باخە کێڵانی باخە هەموو شتێکە. باش ئەم نمامە پێویستی بەوە هەیە بۆ نموونە پەین و ئەوانەی بۆ تێکەڵ بە خاکەکە بکەی یان دەوران دەوری قەدەکەی بە پەین و ئەوانە داپۆشی؟ بەڵێ بەڵێ بە دڵنیاییەوە ئێمە خۆ دەزانی لە خاکا پێکهاتەی خۆراکی هەیە عەناسڕەکانی خۆراک هەیە ئەو خاکەش چەند ساڵێک بەرگەیەگرێ و تیایەتی دوای ئەوە ئەبێ خۆت لە ڕێی چ سەمادی ئۆرگانیەوە بێ یاخود سەمادی غەیرە ئۆرگانی بێ بیان نەیتێ زۆر زۆر گرنگە لە ئێستایا وەختی پێدانی سەمادی بەرە بەو ڕوەکە بەردارەکان و بە زینەکانیش ئەتوانی سەمادێکیان بەیتێ کە بڵێن عالی نایترۆجین بێ بۆ هەمیشە سەوزەکان بێ یاخود بۆ ئەو ئەوانەی کە NPK یەکە یان گوڵە. هەر نایترۆجین؟ ئەو ئێستا ئێمە هەمانە ئەم سەمادی NPK یەکە کە زۆرێک لە هاوکارانی بەڕێزت ئەڵێن باشە بەڵێ. NPK بێت یان هەر نایترۆجین بە تەنیا؟ ڕوەکەکان ئەتوانی بۆ نمونە هەر NPK هەمانە NPK پێکهاتووە لە چی؟ هەر بە سەتحی باس کەین نایترۆجین و فۆسفۆر و پۆتاسە بەڵێ. باشە ئەمە بڵێین هەر خۆشی نایترۆجینی تیایە ئەو ڕوەکانەی کە هەمیشە سەوزن گەڵایان نیە یاخود بەردار نین ئەوانە نایترۆجینیان بەرز بێ واتە سۆپەر نایترۆجینیان ئەیتێ لەگەڵ دوو عەناسرەکەی تر و عەناسری سوغراش کە مس و زینک و ئەوانەیە تر بە پێی ڕوەکەکان ئەگۆڕێ ئێمە چەند جۆرێکمان هەیە بە پێی ڕوەکی گوڵدار ڕێژەی کەی بۆ زیاکەی ڕوەکی بەرداریش ڕێژەی کەی بۆ زۆر باشە زیاکەی. کاک گەردی ئێستا بینی زۆر کەس نەمامەکان ئەوسا بە بچوکییان ناشت. ئێستا نەمامەکان لە شەتڵگەکان هەر بە دەرختەکە خۆی هەیە لە سەتڵی تایبەت یاخود لە شتی تایبەت هەیە ئەوانە بۆ چاندن ئەبێ چۆن مامەڵیان لەگەڵ کەین ئەوانش ئەزانی بەرزە تومان هەیە بەرزە چەندین نەمامی کەمان هەیە بەرزە کە چاندمان ئەبێ ئەوانەش کورت کەینەوە بۆی کە قۆت بینەوە بۆ قەدە و خۆی لەگەڵ ئەو زەویە بگونجێنێ. ئەی دەست خۆش ئەوە پرسیارێکی زۆر زۆر گرنگ بوو ئەگەر ڕووەکەکە ئی ساڵانی ڕابردوو بوو بۆ نموونە بڵێین ئەم ساڵ نەبوو تازە نەخرابووە سەتڵەوە ساڵانی ڕابردوو خرابووە سەتڵ و ئینجانەوە و خۆی گرتبوو و تۆپینی بۆ کرابوو بڕابوو شێوەیەکی جوانیەوە و پێویست ناکا بیبڕی بە تایبەت ڕووەکە زینەکان پێویست ناکا وە ڕووەکە بەردارەکانیش ئەگەر ئی ساڵانی ڕابردوو بێ کەواتە ئەو خۆی گونجاندووە ساڵێ خۆی گرتووە نە مجەڕەد سەتڵەکە لابەی بۆ ئێشکەینت و بە قاڵبەی خەیتە خاکەکەوە ئەوە کەمتر بڕینیەوێ. ئەبێ قوڵیەکەشی زیاتر بێت؟ نا نا بۆی کە پێویست زیاتر خۆی ناکا بگرێت؟ جارێ ئێمە ئەو ڕۆکانەمان هەیە کە متوربەن ئەوە پێویستە متوربەکانیان. لە دەرەوە بێ نابێ بخرێتە ناو چاڵەکەوە چونکە لەو ڕێگەیەوە جاری وایە تووشی ڕزی نەبێت لە متوربەکەوە لە ڕوەکە بنچینەکە لە لێ بێتەوە زۆر گرنگە و ڕوەکانی متوربە نەخرێتە ناوی. ئەبێ هەموو ڕۆژێکیش ئاوی بەی کە چانت؟ نە پێویست ناکا بەڵام ئەگەر بۆ خاستەن لەم وەرزایە کە وەرزی بارینە پێویست ناکا یەکەم جار کە چاندت بە دڵنیاییەوە زۆر زۆر زەرورە ئاوی بەی دواتر ئەگەر بتزانیت باران دوا کەوتووە ئەتوانی لە هەفتەیەکا جارێک دوو جاری ئاو بەی بۆ نەمامی سەرەتایی چونکە تۆ ئەم نەمامی سەرەتایە کە ئەیچێنی هەر ئەو ڕەگەی لەو قاڵبەیە ڕەگی نەچۆتە خاکەکەی ترەوە وەک ڕوەکەکانی ساڵی ڕابردوو بڵێی ئاوی ناوێ. باشە وەکو هەڵپاچین چی؟ ئێستا وەرزیەتی؟ وەڵا هەڵپاچینەوە کێشەیەکە وەک چۆن ئەڵێی تا ئێستاش یەکلایی نەبۆتەوە لە بەینی دوو بۆچوونا هەیە بەعزێکیان ئەڵێن بەعزێکیان ئەڵێن پاییز هەڵپاچین بکرێ بەعزێک ئەڵێ نەخێر دوا بخرێ بۆ کۆتایی زستان باشە بەڕای جەنابت کامی دروستتر یان گونجاو؟ بەڕاستی لە هەردوو کاتەکەیا کرێ بەڵام بەپێی ناوچەکانە گۆڕێ بۆ نە ناوچەکانی گەرمیان توانین لە سەرەتای لە پاییزا بیکەی کاتێک گەڵا و وەری و چوە سوڕی مت بوونەوە توانین بیکەی بەڵام لە ناوچە زۆر زۆر ساردەکانە ئەکرێ دوا بخرێ بۆ بڵێین پانزەی دوو بە دواوە بۆ کۆتایی زستان دوا بخرێ ئیتر ئەوەیە لە ئێستا لە وەرزەکانیشە وا تەواو چوینە بەرەو ئیشەڵا کۆتایی زستان بڕۆین ئەو کاتە هەڵپاچین لە هەموو ناوچەکانا دەست پێیەکە بەس زۆر زۆر گرنگە کە هەڵپاچین کرا لە وەرزێکا بێت کە ڕووەکەکە نەژیابێتەوە ئەوە گرنگە ڕووەکەکە نەژیابێتەوە و کەسانی شارەزا بیکەن بە تایبەت بۆ ڕووەکە بەردارەکان چونکە تۆ ئەبێ بزانی پەلی بەر کامەیە و پەلی ئەوەی بڕینیش کامەیە وە بڕینی هەڵپاچینیش چەند شێوازێکمان هەیە ئەگەر کات هەبێ باسیان بکەین ئەتوانین باسیان بکەین کات نەبوو لە لە بەرنامەیەکی بەرنامەی ترا کا ئیشەڵا باسی ئەو شێوازی ئیشەڵا هەڵپاچینانە ئەکەین وە دەستخۆشی لێکەین سوپاس بۆ تۆ سوپاس هیوادارین بۆ کە ئێوەش. بینەرەکانیشمان سوودیان بینیبێ لەوەی کە ئیتر پلانی هەیە نەمامێک یاخود درەختێکی بەردار بنێژێ وەک ئەوەی کاک هەردی ئاماژەی پێیا ئەتوانێ ئیتر کاتیەتی و بینێژێت و بتوانێت سوودی لێ بینێت دووبارە سوپاس بۆ ئامادەبوونت سوپاس بۆ زۆر زۆر ئێوە بەخێربێیت دەستت سەلامەت خۆش بن بێ. سوپاس.